هاتم هاتم بەسەر خۆشی هاتم. ئەوە چییە ئەو هەموو تەبتەبە و هۆ؟ وەڵا من هاتمە مارێکی غەڵەت. کورە باخار دەمەتان یان گرتیمە. وەڵا نا من غەڵەت نیمە بەخوا ئێرە ماری خۆمانە. ئەوەتە نازدار حەیرانی من. ئەوە چیە؟ دڵم وەستا دلێر. بەچی پێکەنی؟ ئەوە کاتە هاتوویتەتەوە؟ لۆ ئەتوو بەس پێم برێ ئەوە چیە ئەو هەموو دەبدەبە جوانە و شتە جوانانە؟ تۆ بە من ئەڵێی ئەمە چیە؟ تۆ ئەمڕۆ بیر نییە؟ ئەمڕۆ؟ بابا ئای چۆن بیرم نییە هەیان ئەمڕۆ برادەرێکی عەزیزم گەڕابوویەوە لەگەڵی چووین یەک قاپ ئارەقمان خواردەوە. عەمری خۆت و برادەر و ئارەقەکەش نەمێنێ باشە ئەمڕۆ ڕۆژی چیە دلێر؟ ئەمڕۆ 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 ئەو ڕۆژەیە کە خاوەن خانوو لە ماڵەوە دەری کردین. ملی خۆت و خاوەن خانووش بشکێ. ئەمڕۆ چ ڕۆژێکە دلێر؟ چەند ڕۆژە تۆ منێ ئیهمال کردیە ماقولە ئەمڕۆ بیر نەبێ دلێر؟ ئەی ئەخر بیرمە بیر ئەوڕۆ ئەوڕۆ 32ی مانگە. ئەی هاوار دلێر ئەمشەو چیو لێ هاتووە مانگ کوا 32ی هەیە؟ ئەزانم دە تۆ بت لێم بگەڕێ هەیان من ئەزانم شتێکە پەیوەندی بە خۆم خۆتەوە هەیە؟ بەڵێ. ئەی ئافەرین تەواو کورە بابە خۆ من مەزبووتم. بەینی من و تۆ. وایە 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 خۆمەوە. بەینی من و تۆ بەینی من و تۆ من و تۆ نەبوو. بێدەنگ بە گۆرانیەکەم لەبەر چاوکەوە بێدەنگ بە باشە. ئەمڕۆ ئەمڕۆ سەری مانگە و حکومەت دوو معاشمان قەرزارە چۆنم زانی. من حکومەت نیم دلێر ئەمڕۆ چییە؟ ئەمڕۆ ئەزانم ئەزانم ڕا بەڵێ ئەمڕۆ چییە؟ بەبیرم هاتەوە تۆ بۆ خۆت وا لە منەکەی ئەمڕۆ بڕیار بوو ماڵی دایکت دەعوەت بکەین و پارەمان نەبوو دەعوەتیان بکەین. واز لە ماڵی دایکم بێنە. تۆ چەنێکە منی ئیهمال کردووە ئەمڕۆ ساڵیادی هاوسەرگیریمانە ساڵیادی هاوسەرگیری. من ئەمڕۆ هەر نەمزانی چی هەیە.